بەشی سێم ئەخوێنین لە سەکشنی دووەم لە وانەی ڕابردووە ئەگەر بیرتان بێت ئەم بابەتەمان باس کرد explaining the major examples of monohybrid crosses. Like we have performed crossings between two homozygous dominant traits and two homozygous recessive traits, and a homozygous dominant with a homozygous recessive trait. And we also performed a crossing between a homozygous and a heterozygous condition. And finally, we had a crossing between two heterozygous conditions. Today, and we have filled these tables to explain the results of crossings, and we have answered these questions. So this was something from the previous video, and today I'm going to explain these types of crossings according to the textbook. So the first one, we have this very example, which is about studying a crossing between two homozygous traits, like this one. This one states, like, explain. It is about three types of crossings. One of them homozygous dominant with another homozygous dominant, and then we have homozygous dominant with a homozygous recessive, and we have the last possibility of crossing between two homozygous conditions, which are between two homozygous recessive. So we only have these three possibility of crossings. Okay. أبزن كيف كمان شي باسكان. A cross between a pea plant homozygous for purple flower and a pea plant for homozygous white flower, as it is shown here, homozygous purple flower and homozygous white flower. P capital with P capital P small. The allele carried in gametes in the homozygous dominant parent are represented by P capital on the left side of the Punnett square, which means these are the P capital alleles or gametes from the dominant trait. And the alleles carried in the gametes of homozygous recessive parent P small, it's in the top part of the Punnett square, which means these gametes from the white flower, recessive white flower, and then each box within the Punnett square filled with the letters or the alleles that are above and at its left side. So بيماناليت كأم بوكسانا شون براكريتوا لجميتي دستسبوا لقل جميتي كالسروية تخواروا بان فورمات. The predicted genotype is P capital P small. أجتبيني بكيد ببير result كمان. We have 4 P capital P small, which means 100% P capital P small. In every case, thus there's 100% probability that the offspring will have the genotype P capital P small and the phenotype purple flower. So we have genotype result P capital P small 100%, phenotype result 100%, and then phenotypic ratio, which is 1:0, 1 purple, 0 white. And then we have another example here, which is
a crossing between a homozygous and a heterozygous. A crossing between a homozygous and a heterozygous. Here, the homozygous can be homozygous dominant and can also be homozygous recessive. So we have two conditions. And on the other side, we have a heterozygous parent. A heterozygous parent. So today we have in this very part of the lesson a crossing between homozygous and heterozygous, and it is about one more type of organism, which is guinea pig. We are using guinea pig in this very crossing. Well, a cross between a guinea pig that's homozygous dominant for the trait of black coat color, B capital, and guinea pig that's heterozygous for this trait, B small. So what do we have here? A cross between homozygous dominant black pig with heterozygous dominant. A cross between homozygous dominant and heterozygous dominant. The letter B small here, the letter B small stands for the recessive allele, and genotype B small results in the brown. بەڕێزان لێرەیە تێکسبووکەکە خۆی شتێکی گرنگمان پێ ئەڵێ، نۆتێکی گرنگمان بۆ دیارەکە، پێمان ئەڵێت کە لە پیگە لە بەرازە هەمیشە کەڵەری بلاک دۆمینەنتە و کەڵەری براون ڕێسسیڤە. ئەمە شتێکە فیکس کراوە، پێشتر تێستی لەسەر کراوە و ئێستا وەکو نۆتێک پێمان ئەڵێ و ئەبێ ئێمە بەو شێوەیە بیزانین و لەبەریکەین. لە نەک هەر لە بەرازە، تەنانەت لە گینیا پیگ ئەند ڕابیتس لە هەردووکیانە، لە بەرازیش و لە کەروێشکیشە بابەتی کۆت کەڵەر هەمیشە بلاک دۆمینەنتە و براون ڕێسسیڤە. Okay. کتێبەکەمان ئەڵێ notice that the two possible genotypes can result from this cross B small. يعني ئەم کڕۆسە تەنها توانێت ئەم دوو جۆرە جینۆتایپە دروستکارە ناو offspringەکانە. The probability of an offspring having the genotype B capital is 50%, and the probability of genotype having B small is 50% again. ئەمە لێرەیە باس کراوە. کڕۆسێکمان هەیە کەمێک وێنەکە گەورە بکەم. کڕۆسێکمان هەیە لە بینی دوو جۆر پیگە، دوو جۆر بەرازە. یەکێکیان هۆمۆزایگەس دۆمینەنتە، یەکێکیان هێترۆزایگەس هەر دۆمینەنتە. ئەمە کڕۆسەکەمانە هۆمۆزایگەس هێترۆزایگەس، یەکێکیان هۆمۆزایگەس دۆمینەنتە ئەوەی تر هێترۆزایگەس دۆمینەنتە. ئەگەر سێ ریزڵتەکان بکەین، first we have these gametes, and then we have 50% homozygous dominant and 50% heterozygous dominant. 50%, so the genotype is 1:1. But considering the phenotype, it's 100% black coat color due to having one capital B capital letter in the offsprings. Okay, and then the textbook says you could expect about 50% of the offspring resulting from this cross to be homozygous dominant, like B capital for the black coat, and 50% to be heterozygous dominant for the
which is B capital B small again for the black code. Well, we have the probable phenotype. We have a probable phenotype here. The probable phenotype is black code color in every case, so 100% is expected to be black code color. So again, another scenario, another case, what would happen if the homozygous pig were homozygous recessive? في أبيت أجر إما parent homozygous بكين با recessive وكولم كيسا رونيا كمو أجر برزان أجر إما لقل heterozygous كيا homozygous كي recessive بكاربيني result كمان شون هبت result كمان بريتيا لا 100% sorry 50% heterozygous dominant 50% heterozygous dominant and 50% homozygous recessive 50% homozygous recessive أما result كمان أبي لروي جينوتايب شوا أبيتا 1 to 1 B capital B capital B small B small برزان سيناريو سيم ياخد example سيم لكتبه كمانا بريتيا لا خويندني heterozygous خويندني heterozygous كمان ام بابت لسر ام ويني رونا كمو ليريا كروسك من هي كروسي heterozygous كروسا كمان تايبته برابط وكتبه كمان خوي بيه معنا الله لرابطة كود كولر بلاكا لقل براون وبلاكا كدومينانتا أبيت الليلكي capital letter بيت وبراونا كروسيسيفا أبيت الليلكي recessive يعني lower case letter بيت. Here we have a cross between two rabbits. Both are dominant black. Both are dominant black and both are heterozygous. Okay, the figure explains the two rabbits here with their genotype heterozygous. These are the parents. And then, according to law of segregation, the alleles separate during formation of gametes. The alleles separate during formation of gametes. And here, when they make offsprings, they make one homozygous dominant black coat color rabbit, and then they make two heterozygous, like 50% heterozygous black coat colored rabbit, and then they make one recessive brown coat homozygous rabbit, which is 25%. And then the genotypic ratio would be 1 B capital to 2 B capital B small to 1 B small. This is the genotypic ratio. Considering the phenotypic ratio, it would be 3 black, like 75% black with 25% brown. That's why the phenotypic ratio would be 1 brown to 3 black. اوكي برزان اما امانه ما خوندوها لو اكزامبلی پیشتر کلوانی پیشتر بحث مان کرد تردیکی زور امانه بابتی دوباره بون اما بابتی که نویه که اخوینین بابتی تست کروس که بگشتی تست کروس بریتیه لا اکسپریمنتک بو تست کردنی جینوتایپی دومیننت کن برزان عادتا اما دو تریتمن هەیە تا ئێستا ئەوەی کە خوێندومانە دوو جۆر تریتمان هەیە
تریتێکمان هەیە کە دامینەنتە و تریتێکمان هەیە کە ڕێسیسیڤە. تریتێکمان هەیە کە دامینەنتە و تریتێکمان هەیە کە ڕێسیسیڤە. دامینەنتەکە تریتی دامینەنت هەمیشە تریتی ڕێسیسیڤ هەمیشە ئێمە ئەتوانین ئێکسپێکت بکەین بزانین کە جینۆتایپەکەی چییە. ڕێسیسیڤ لەبەرەوەی ڕێسیسیڤە هەردوو فاکتۆرەکەی لۆوەر کەیسن سمۆڵ لێترن بۆ نمونە ئەی سمۆڵیان بۆ دائەنین بۆ ڕێسیسیڤەکان، بەڵام دۆمینەنتەکان دڵنیا نین لە جینۆتایپەکەیان، لەوانەیە ئەی کاپیتڵ بن یان ئەی کاپیتڵ ئەی سمۆڵ بن. بۆ دۆزینەوەی جینۆتایپی دۆمینەنت تریتەکان جۆرە ئەکسپریمەنتێک ئەکەین کە ناوی تێست کرۆسە. ئەم تێست کرۆسە بۆچی ناونراوە تێست؟ چونکە تێستی جینۆتایپی دۆمینەنتەکانەکەین. تێستی جینۆتایپی دۆمینەنتەکانەکەین کە بەم شێوەیە باسیەکەین. ئەڵێین recall that in pigs both B capital and B capital B small results in black coat. Recall that in pigs these genotypes result in black coat. Okay, so how might you determine whether a black pig is homozygous or heterozygous? چۆن ئەتوانی بزانیت ئایا بەرازێک یا کەروێشکێک کە دۆمینەنت بێت هۆمۆزایگەسە یاخود هێتروزایگەسە؟ ئەتوانین چی بکەین؟ ئەتوانین you could perform test cross. ئەتوانین test cross بکەین. چییە test cross چییە؟ in which an individual of unknown genotype individualێکمان هەیە کە unknown genotypeە cross یەکەین لەگەڵ homozygous recessive individual. ئەنی بەم شێوەیە بەڕێزان. بۆ نمونە ئێمە حاڵەتی تێست کرۆسمان هەیە. حاڵەتی تێست کرۆس خۆی چییە؟ بریتیە لە کرۆسێک لە بینی هەمیشە کرۆسێکە between a dominant and recessive. A cross between dominant and recessive. لەم کرۆسەیە یعنی هەمیشە ئەبێ یەکێک لە پارتنەرەکان recessive بێت. ئەم recessive جینۆتایپەکەی نۆنە. لە ڕووی جینۆتایپەوە ئەزانین کە پێشتر تێست کراوە، ئەکسپریمەنت کراوە. لە ڕووی جینۆتایپەوە ئەزانین کە بۆ نمونە تی سمۆڵە. ئەزانین کە جینۆتایپەکەی تی سمۆڵە. بەڵام کێشەکە لە چیایە؟ کێشەکە لە دۆمینەنتەکەیە کە ئەم دۆمینەنتە پێی ئەوترێت unknown genotype. بە دۆمینەنتەکە ئەوترێت unknown genotype. واتە تۆ نازانیت، تەئکید نیت کە ئایا ئەم جینۆتایپەی دۆمینەنتەکە whether B capital or B capital B small. تۆ نازانیت ئەمە کامەیانە. باش، ئێمە دەین چیەکەین؟ ئێمە ئەبێت تێستی ئەم جینۆتایپە بکەین بۆ دۆمینەنتەکەمان. تێستی ئەم جینۆتایپە بکەین بۆ دۆمینەنتەکەمان بۆی بیدۆزینەوە و ئەمە پێوترێت تێست کرۆس. کەواتە بەڕێزان تێست کرۆس بریتیە لە تێست کرۆس. ئێمە تێستی لە تێست کرۆسە ئێمە تێستی دۆمینەنتەکەین، چکە دۆمینەنت ئەننۆونە.
ئەمانەوێت جینۆتایپەکەی بدۆزینەوە بۆی بزانین ئایا B capital B capital یان B capital B small. باشە. A test cross can determine the genotype of any individual whose phenotype express dominant trait. A test cross پێمانەڵێت ئەتوانێت جینۆتایپی dominant traitمان بۆ دیاری بکات. بەڵام ئێمە چۆن ئەم ریزەڵتە بزانین؟ لە ڕێی ئۆفسپرینگەکانەوە ئەتوانین بزانین، لە ڕێی تەماشاکردنی ئۆفسپرینگەکانەوە ئەتوانین لەمە تێبگەین. بۆ نمونە کاتێک کە تۆ کڕۆسێکەکەی لە بینی هۆمۆزایگەس و هێترۆزایگەسە یاخود ڕێسەسیڤ و دۆمینەنت تریتە، لێرەیە چی دەستەکەوێ؟ لێرەیە ئۆفسپرینگی دەستەکەوێ، ئۆفسپرینگ. لە ڕێی ریزەڵتی ئۆفسپرینگەکانەوە ئەتوانیت بڕیار بیت ئەنۆن جینۆتایپەکەت، ئەتوانی بڕیار بیت ئەم ئەنۆن جینۆتایپە ئایا B capital B capitalە یان B capital B smallە. چۆن بڕیارەین بەم شێوە؟ ئەڵێین if the black pig of unknown genotype is homozygous, if the black pig of unknown genotype is homozygous black, all offsprings will be black. يعني هر كاتيك همو offspringەکان black بوون dominant بوون ئەو کاتە ئەڵێن parent unknown كمان homozygous. بەڵام ئەگەر individualەکان with the unknown genotype heterozygous black بوون about half of the offspring will be black. هەر کاتێک بەڕێزان لەناو ئۆفسپرینگەکانە نیوەی بلاک بوو نیوەی براون بوو یان ڕێسەسیڤیشی تیا دەرچوو ئەو کاتە ئەڵێن پەرەنتە ئەنۆنەکەمان هێترۆزایگەس. کەواتە بەڕێزان تێست کرۆس ئەمەی کە لێرەیە بریتیە لە تێست کرۆس a method of crossing in which an individual of unknown genotype is crossed with homozygous recessive individual. اینجا سەیری چێکین؟ سەیری ریزەڵتەکانەکەین. بەڕێزان ئەگەر سەیریکەن لەم تێست کرۆسەیە یەکێک لە پارەنتەکان هەمیشە یەکێک لە پارەنتەکان ڕێسەسیڤە B small. باشە. چۆن ئەزانین پارەنتەکەی تر چییە؟ ئەگەر هەر هەموو ریزەڵتەکەمان بلاک و دۆمینەنت بوو، ئەگەر هەموو ریزەڵتەکەمان دۆمینەنت بوو لەناو ئۆفسپرینگەکانە ئەو کاتە ئەڵێین پارەنتەکەی تر هۆمۆزایگەس دۆمینەنتە. بەڵام ئەگەر نیوەی ریزەڵتەکەمان یاخود 50% of the result were dominant and the other 50% were recessive ئەو کاتە ئەڵێن پارەنتە ئەنۆنەکەمان B capital B small واتە لە ڕێی ئۆفسپرینگەکانەوە بڕیارەین. باش بەڕێزان ئەچین بۆ ئەم پرسیارەت وەڵامێمەوە پاشان هەندێک سێری چەند پرسیارێکی وزاریەکەین و دواتر دەستەکەین بە خوێندنی بابەتێکی تازە. ئەم فکری پرسیاری کە لێرەیە هەیە فکرێکی پرسیاری وزاریە کە حەزەکەم لە بەرچاوی بەڕێستانە ڕوونی بکەمەوە تاوەکو بتوانن یا فێر بن چۆن وەڵامی بنەوە. لێرەیە کڕۆسێکمان هەیە ئەمە هەرخۆی پرسیارێکی وزاریە. لێرەیە کڕۆسێکمان هەیە. یەکەم ئەم کڕۆسە ئایا مۆنۆهایبرید کڕۆسە یاخود دایهایبرید کڕۆسە؟ ئەڵێن لەبەرەوەی کە بۆکسەکەمان بۆکسێکی نۆخانەییە کەواتە ئەمە مۆنۆهایبرید کڕۆسە و لە پرسیارەکەیە دەرەکەوێت کە ئێمە تەنها یەک کەرەکتەریستیکمان هەیە بۆیە ئەمە دیسان ئەڵێن مۆنۆهایبرید کڕۆسە.
The question says complete this Punnett square and find the ratio and percentage of genotype and phenotype of the offsprings. Use the information in the box below. So we have to first fill this table. As you know, guys, as it's shown, we have an incomplete table in which some gametes are given and then other gametes absent, and we have like one given offspring and other absent. So what do we do now? شلون أما براكينو برزان individuala أميان individuala كتي capital T small أميان شلون دروز بوا لم T small ودروز بوا لقل جاميتي إيرا بويا تيكين T small كيلي لابين T capital كلا سروا أنوسينو كاتو تي كابيتالا هي سروا كم تي كابيتالا من دوزيو تواني تيبلك بركينو كأبيت با تي كابيتال تي كابيتال تي كابيتال تي سمول تي سمول تي سمول أما ريزلتا كمان داواي چي مان ليكا داواي offspring genotype مان ليكا أما offspring genotype كمان شونية 1 T capital 2 T capital T small 1 T small أما result كمان سبارت با offspring phenotype ألين 3 tall 2 1 short شلون أزانين tall يا short پرسیارەکە خۆی پێشتر پێیوتوین پرسیارەکە بۆی دیاری کردوین بۆکسی یاوینە تێ یعنی کی تیبڵێکی یا ئینفۆرمێشنێکی پێیاوین بە پێی ئینفۆرمێشنە پرسیارەکە وەڵامینەوە بەڕێزان parent genotypeەکەمان چۆنیە parent genotypeەکە چیەکەین ئەم گەمیتسانە ئەبەینە دەرەوە و ئەیان نووسینەوە هەبێتە T capital T small ئەمەش بێتە دەرەوە ئەینووسیتەوە T capital T small کەواتە پارەنتەکەمان بریتیە لە T capital T small کە کڕۆس کراوە لەگەڵ T capital T small parent phenotype چیە both tall both heterozygous tall باشە ئەگەر پرسیاری دیکە بکەین لە وزاری دەبا بزانین بەڵکو پرسیارێک بدۆزینەوە دەربارەی تێسکرۆس تاکو بزانین چۆن پرسیاری تیا دێتەوە لە ئیمتیحان بەڕێزان ئەمە فکری پرسیارێکە کە حەزەکەم لەگەڵتانە شێری بکەم فکری پرسیارێکە پرسیاری هۆمۆزایگەس هێترۆزایگەس ئەمە پرسیاری ئەنالۆگیە واتە تۆ ئەبێت لە ناو ئیندیڤیدوەڵەکانە بگەڕێ بۆ پەیرێک کە یەکەم پۆزیشن هۆمۆزایگەس بێ و دووەم پۆزیشن هێترۆزایگەس بێت هۆمۆزایگەس ئەگەر تیبینی بکەیت ئۆپشنی سی هەر بۆی نابێت کە هەردووکی هۆمۆزایگەس دۆمینەنتە ئۆپشنی A بۆی نابێت کە هەردووکی هێترۆزایگەسە بەڵام ئۆپشنی B وەڵامە ڕاستەکەیە چکە لۆکیشنی یەکەم هۆمۆزایگەسە لۆکیشنی دووەم هێترۆزایگەسە باشە بەڕێزان ئەمە فکری پرسیارێکی ترە ئەڵێ one of these ئەم پرسیارە هی 2007ەیە one of these genotype is dominant and heterozygous لەم پرسیارەیە کاتێک کە ئەڵێی dominant ئەبێ بۆ capital letter بگەڕێیت ئەبێ capital letter دانەیەک لانی کەم تیا بێت کە ئەڵێ heterozygous ئەبێت
different letter بن واتە upper case و lower case letter بن بەیەکەوە هەردووچیان بۆیە لێرەیە بەڕێزان ئێمە ئەمەمان نەخوێندووە ئەمە دوایی ئەیخوێنین ئەمە هی فڕۆکلۆک پلانتە پین کەڵەرە بۆیە ئەمەی بۆ نابێ ئەمەی بۆ نابێت چکۆ ڕۆیسەسیڤە و ئەمە هۆمۆزایگەسە و ئانسەرەکە بریتیە لە دی کە بریتیە لە هێترۆزایگەس dominant باشە پرسیارێکی تر بەڕێزان سەبارەت بە سێکشنەکەمان کە لە بابەتی ئەمڕۆیە خوێندوومانە پرسیاری تێست کرۆس یاخود هەر پرسیارێکی تر بێ کە بتوانین بەڵێ باشە ئەم پرسیارە ئەمەوێت ئەم پرسیارەتان لەگەڵا شێرکەم کە پرسیارێکی دوور و درێژراوە پرسیارێکی دیتێڵە پرسیارەکە پێمانەڵێت ئەم پرسیارە دەربارەی فکرەی تێست کرۆسە ئەڵێت if a black coat rabbit ئەگەر کەروێشێکی black coat of unknown genotype is crossed with a brown coat rabbit which of the following is expected predict to represent the phenotype of the offspring ئەگەر ئێمە طبعا لە منهەج پێشتر خوێندوومانە پێشتر باسمان کردووە black dominantە brown recessiveە و ئێمە کرۆسێکمان هەیە لە بینی ئەم دوو پەرەنتەیە لە بینی ئەم دوو پەرەنتەیە بلاکێکمان هەیە لەگەڵ براونێکە black and brown ئەم بەڕێزان بلاکەکە هۆمۆزای یاخود dominant traitێکە کە ئەننۆنە جینۆتایپەکەی بەڵام براونەکە لە بەرەوەی ڕۆیسەسیڤە ئەتوانی بیزانین کە بیسمۆڵە باشە پرسیارەکەمان ئەوەیە ئەم دوو پارەنتە ئەتوانن چەند جۆر offspring دروستکەن ئەم دوو پارەنتە چەند جۆر offspring ئەتوانن دروستکەن لەبەرەوەی بڵاکەکە ئەننۆنە دوو possibility هەیە بەڕێزان ئەم بڵاکە لەبەرەوەی ئەننۆنە بەپێی پرسیارەکەمان دوو possibility هەیە ڕێتێسێت homozygous dominant بێ و ڕێتێسێت heterozygous dominant بێ ئێمە لێرەیە ئۆپشنەکان نەخوێنینەوە پرسیارەکە ئەخوێنمەوە if a black coat rabbit of unknown genotype crossed with a brown coat rabbit which of the following is expected predict to represent the phenotype of the offspring مناڵەکانیان چۆنە بن ئەڵێت لە سەیاسە براونە بن ئۆپشنی یەکەم ئەڵێ لە سەیاسە براونە بن ئەمە غەڵەتە بۆچی چکە ئۆڵڕێدی پرسیارەکە خۆی پێمان ئەڵێت یەکێکیان بڵاکە واتە دامینەنتە یەکێکیان بڵاکە واتە دامینەنتە ئەگەر پەرەنتێکیان دامینەنت بێت بە هیچ جۆرە ناتوان هەموو مناڵەکانیان لە سایەسە براون بێت بۆی براون بێت ئەبێ کرۆسەکەمان ئاوا بێت لە بینی b بەڵام ئێمە ئەمە تێست کرۆسەوە لە بینی دوو ڕێسەسیڤان نییە either 100% of black coat یان مناڵەکان لە سایەسە black coatە بن or 50% black coat and 50% brown coat کەواتە ڕێتێچێت لە سەیاسەی مناڵەکان black coat بن ئەم ئۆپشنە ڕاستەکەیە ئۆپشنی B ئۆپشنە ڕاستەکەیە بۆ کە دووە گەری هەیە ڕێتێچێت لە 100% ئەگەر پەرەنتەکەمان dominant پەرەنتەکەمان homozygous dominant بێ ئەو کاتە
لسطا سطي مناڵەکان لەسەدا سەتی ئۆفسپرینگەکان بلاک کۆتە بن بەڵام ئەگەر پارەنتەکەمان هێتروزایگەس بێت already unknown ئێمە نازانین کامیان ئەگەر هێتروزایگەس بێ ئەو کاتە 50% of the offspring would be black and 50% would be brown, so that's why option B is the answer. ئەی بەڕێزان بۆچی ئۆپشنی C غەڵەتە؟ چونکە 100% have black coat ئەمە تەئکید نین لەمە چونکە ئێمە نازانین براونەکە هۆمۆزایگەسە بلاکەکە هۆمۆزایگەسە یان هێتروزایگەسە و ئۆپشنی دی غەڵەتە ئەڵێ either 100% have brown coat ئەمە هەر زۆر غەڵەتە ئەمە کاتێک ڕوو دروستە بێ کە پارەنتەکەی تر ئەمیش ڕۆسسف بێت ئینجا ئەتوانێ ئەم پۆسیبڵتیە دروست بکات. باشە بۆ تێگەیشتن لە وەڵامی ئەم پرسیارە بەڕێزان پێویستە بەباشی لە تێسکرۆس تێگەیشتوێتی بۆی بتوانیت وەڵامی ئەم پرسیارە بیتەوە. بەڕێزان پرسیارێکی تر هەیە کە پێم خۆشە لەگەڵ بەڕێستانە ڕوونی بکەمەوە کە پرسیارێکی زۆر زۆر دیتەیڵە. ئەم پرسیارە according to the information provided by the adjacent table ئەم تیبڵەمان هەیە that shows several monohybrid crosses کەواتە لەم تیبڵەیە چەند کرۆسێکمان هەیە بەڕێزان ئەمانە کرۆسەکانن کرۆسی ڕەقەم 1 کرۆسی ڕەقەم 2 کرۆسی ڕەقەم 3 ئەمانە سێ جۆر کرۆسن و هەر سێکیان monohybrid کرۆسن. Each cross produces 100 individual ئەگەر تێبینی بکەن ئەم کرۆسانە هەمووی 100 individual دروست دەکات هەمووی 100 individual دروست دەکات 74 26 51 49 100 هەمووی 100 individual دروست دەکات. In which cross لە چ کرۆسێکە ئەمە داواکاری پرسیارەکەیە. In which cross تەنها only one of the parents can be hybrid يعني heterozygous. In which cross only one of the parents can be heterozygous يعني أبيت إلا تنها يكيك لبارنتكان heterozygous بيت أبيت تنها يكيك لبارنتكان heterozygous بيت برزان مادام اختیارەکەمان ئەڵێت ئەبێ یەکێک لە پارەنتەکان هێترۆزایگەس بێت ئەبێ ئێمە بزانین چ کرۆسێکمان هەیە یەکێک لە پارێنتەکان هێترۆزایگەسە بێت بۆیە ئێمە 6 پۆسیبڵتی کرۆسەکە ئەنووسین 6 پۆسیبڵتی کرۆسەکە گەربیتان بێت کرۆسێکمان هەیە هۆمۆزایگەس کرۆسێکی ترمان هەیە هۆمۆزایگەس recessive کرۆسێکی ترمان هەیە homozygous dominant homozygous recessive و کرۆسێکی ترمان هەیە heterozygous بەڕێزان هیچ کام لەم کرۆسانە ناتوانین بەکاربێنین بۆ ئەم تیبڵە بۆ دروستکردنی ڕیزەڵتەکانی ئەم تیبڵە بۆ چونکە خۆی پرسیارەکە پێمانەڵێ تەنها یەکێک لە پارێنتەکان ئەبێت هێترۆزایگەس بێت. لەم حاڵەتەیە ئێمە تەنها چیمان بەدەستەوە ئەمێنێتەوە a cross between ئێمە تەنها ئەمەمان بەدەستەوە ئەمێنێتەوە a cross between homozygous and heterozygous لەگەڵ heterozygous یاخود homozygous recessive heterozygous ئەم دوو حاڵەتەمان هەیە ئەم دوو چانسەمان هەیە ئەم دوو پۆسیبڵتیەمان هەیە کە یەکێک لە پارێنتەکان تەنها ئەم دوو کەیسەمان هەیە کە یەکێک لە پارێنتەکان با بڵێین هێترۆزایگەس بن یەکێک لە پارێنتەکان هێترۆزایگەس بن بەم شێوەیە
تەنها یەکێک لە پارێنتەکان هێترۆزایگەسن. بەڕێزان جا با بزانین وەڵامەکەمان چی بۆ بێت. ئەڵێین کرۆسی یەکەم کرۆسەکەمان ئەڵێین number of individuals that express dominant trait number of individual express recessive trait. باش کرۆسی یەکەم لە 175 مناڵەکانی دۆمینەنتن و لە 125 مناڵەکانی recessiveن. لە 175 بە لە 125. کرۆسی دووەم 50% مناڵەکان offspringەکان دۆمینەنتن 50% recessiveن. کرۆسی سێیەم 100% دۆمینەنتن 0% recessiveن. باشە بەڕێزان ئەمە ئەتوان خۆتان بەڕێستان بە ئاسانی تێستی بکەن فکرەکانم بۆ باس کردوون. کرۆسی یەکەم کاتێک دروستە بێت کە با بڵێین پارەنتەکان بەم شێوەیە بێت A capital A small A capital A small. کرۆسی دووەم کاتێک دروستە بێت کە پارەنتەکان بەم شێوەیە بن A capital A small A small A small و کرۆسی سێم کاتێک دروستە بێت کە پارەنتەکان بەم شێوەیە بن A capital A capital. لێرەیە بۆمان دەرەکەوێت کە تەنها وەڵامەکەمان بریتیە لە ئۆپشنی دی واتە تەنها دووەم و سێیەم ئەو کرۆسن کە یەکێک لە پارێنتەکانیان هێترۆزایگەس تەنها یەکێک لە پارێنتەکانیان هێترۆزایگەسە. بەڕێزان دەستەکەم بە خوێندنی بابەتێکی دیکە لە منهەجەکەمان کە بریتیە لە خوێندنی types of dominance. ئێمە هەتا ئێستا ئەو جۆرە دۆمینەنسی کە خوێندومانە ئەو جۆرە کرۆسانەی کە خوێندومانە سەر بە جۆرێک لە دۆمینەنسی بوون کە پێڵین complete dominance. هەتا ئێستا ئێمە چیمان خوێندووە کرۆسمان خوێندووە لە تایبەت بە پیپلانت کرۆسمان خوێندووە لەسەر پیگز و لەسەر رابیت. لەم جۆرە کرۆسانەیە لە پیپلانت و پیگز و رابیتسە هەمیشە تریتێکمان هەبووە کە دۆمینەنت بووە لەگەڵ تریتێکی تر کە ڕێسیسیڤ بووە و تریتە دۆمینەنتەکە completely dominant بۆ بەسەر تریتەکەی ترا. بۆ نمونە purple flower is completely dominant over white flower. یاخود black coat pig black coat rabbit is completely dominant over brown coat rabbit. یان tall stem pea plant is completely dominant over short stem pea plant. باشە ئەمانەمان خوێندووە. ئەمەی کە خوێندومانە لەژێر ناوێکە کۆی ئەکەینەوە بەڕێزان کە پێی ئەڵێین complete dominance. ئەم complete dominance ناوێکی تریشی هەیە کە پێشی وترێت Mendelian genetics یعنی جنتیکسی مندڵی کە تایبەتە بەو کەندیشنانەی مندڵیان جنتیکس تایبەتە بەو کەندیشنانەی کە تریتێک بە تەواوەتی دۆمینەنتە و تریتێک ڕێسیسیڤە. با بزانین مەبەستمان لە مندڵیان جنتیکس چییە. لە کاتی complete dominance ئەڵێن the dominant phenotype یان the dominant factor masks the recessive phenotype یان the recessive factor. یعنی دۆمینەنتەکە ماسکی ڕێسیسیڤەکە ئەکا. بۆ نمونە ئێمە نمونونەکەمان پیپلانتە. لە پیپلانتە جینۆتایپی A capital جینۆتایپێکی دۆمینەنتە. بۆ نمونە ریزڵتەکەی پێرپڵە و جینۆتایپی A small جینۆتایپێکی ڕێسیسیڤە و ریزڵتەکەی بریتیە لە ڕێسیسیڤ وایت. بەڵام کاتێک کە ریزڵتێکمان هەیە هێترۆزایگەسە
کە ریزڵتێکمان هەیە heterozygous ئەم ریزڵتە هەر purple دەرەچێت بۆچی لەبەرەوەی ئەی کاپیتەڵەکەمان دۆمینەنتە و ماسکی ڕسیسڤەکە ئەکات ئەم کۆندیشنە پێڵێن complete dominance باش complete dominance لە پیپلانتە هەمانە لە کەروێشکە هەمانە لە بەرازیشە هەمانە جۆرێکی ترمان هەیە پێوترێت incomplete dominance incomplete dominance کە لێرەیە باس کراوە ئەمە سەر بە non mendelian geneticsە incomplete dominance واتە جۆرێکە لە زاڵبوون جۆرێکە لە دۆمینەنسی کە بە تەواوەتی واتە دۆمینەنتیەکەی کۆمپلیت نییە شتێکی incomplete لەم حاڵەتەیە کاتێک دوو پارنت میکسە بن کاتێک هایبریدێک دروستە بێ کاتێک کرۆسێکەکەین ریزڵتێکمان بۆ دروستە بێت کە لە هیچ کام لە پارێنتەکان ناچێ و ریزڵتێکی ئینتەرمیدیتە و ریزڵتێکە هیچ کام لە تریتەکان تایە زاڵتر نین لەسەر ئەوەی تر لێرە ئەڵێن alleles are not dominant over each other لێرەیە ئەو ئەلیلانی کە هەمانە بەسەر یەکتریا زاڵ نین بەسەر ئەوی ترە لێرە ئەڵێن two different alleles make new intermediate phenotype دوو ئەلیلی جیاواز دوو فاکتەری جیاواز فینۆتایپێکی جیاواز دروستەکەن کە intermediate یعنی لە بینی دوو پارەنتەکەیە بۆ نمونە بەڕێزان ئەو نمونەی کە ئێمە لەم منهەجەیە ئەی خوێنین بریتیە لە 4 o'clock plant یان 4 o'clock flower 4 o'clock flower جۆرە گوڵێکە کە پێشەوترێ گوڵی شەو بۆ 4 o'clock flower بە سێ شێواز بە پێی منهەجی ئێمە بە سێ تریت بە سێ فۆرم بە سێ کەڵەر هەیە ئەگەر 4 o'clock flower گوڵەکەی ڕێد بێت ڕێد فلاور بێت ئەوە جینۆتایپەکەی هەمیشە هۆمۆزایگەسە ئەمەتان لەبیر بێت کە گوڵی سووری 4 o'clock flower هەمیشە هۆمۆزایگەس ڕێدە گوڵی سوور هەمیشە هۆمۆزایگەس ڕێدە گوڵی سپیش هەمیشە هۆمۆزایگەسە W capital یعنی ئەم جینۆتایپانە فیکسن هەر ئەبێ وابن و هەر ئەبێ ئەم لێتەرانەی بۆ بەکاربهێنین ئەیڵێمە بەڕێزان لە گوڵی لە پلانتی 4 o'clock flowerە لەم پلانتەیە هەمیشە گوڵی سوور R capital و گوڵی سپی W capital ئەمە شتێکە فیکس بەڵام ئەگەر ئێمە کرۆسێک بکەین لە بینی ڕێدێک و وایتێکە لە بینی ئەگەر کرۆسێک بکەین between red and a white if you make a cross between these two parents the red is always homozygous the white is always homozygous and the letters are fixed and then what do we do later we will create a Punnett square with 9 cells we will create a Punnett square with 9 cells and then this is one of the parents red this is the other parent white and then I am going to create the gametes right here and here and then here we have the factors the pair factors separate during formation of gametes so what do we have here we have R capital and we have here W and then when they merge they make RW ئەم ریزڵتە بەڕێزان کە
لسطا الصط 100% RW ئەمە نە سوورە نەوایتە نەڕێدە نەوایتە ئەمە ریزڵتێکی تر دروست بووە کە ئینتەرمیدیتە لە بینیانە پێوترێت پینک ئەم کەڵەرە پینکە کەڵەرێکی ئینتەرمیدیتە It's neither red nor white دا لێرە ئەگەر تێبینی کەن بەڕێزان لە بینی R و W وەکەیە نە R بە تەواوەتی دۆمینەنتە بەسەر وایتە نە وایت نە W بە تەواوەتی دۆمینەنتە بەسەر R بۆیە ئەو ریزڵتەی کە لە بینیانە دروستە بێ ریزڵتێکی تێکەڵاو بووە ئەتە بڵێندین هەیە ترێتەکان بڵێند دەکەن بۆ نمونە سوور و سپیەکە بڵێند دەکەن بۆ دروستکردنی پینک سوور و سپیەکە میکسە بن بۆ دروستکردنی پینک پێوترێت intermediate trait ئەمە بەڕێزان فەرقی چییە لەگەڵ complete dominance لە complete dominance لە کاتی complete dominance ئەی capital ئەی smallەکە هەر پرپڵ دەرەچێت واتە intermediate نییە هەر پرپڵ دەرەچێت و کەڵەرەکەی بریتە لە کەڵەری دۆمینەنت لێتەرەکە بەڵام لێرەیە لە کاتی هێترۆزایگەسەکەیە نە ڕێد دەرەچێت نە وای دەرەچێت بەڵکو ریزڵتێکی جیاوازە کە ناوی پینک ئەم حاڵەتە پێوترێت incomplete dominance لە incomplete dominance بەڕێزان ئێمە لە منهەجمانە سێ ئێگزامپڵمان هەیە بەس ئێگزامپڵی سێم کە لە چاپتەری نوێیە ئەمە تەرێک کراوە ئێگزامپڵی سێم تەرێک کراوە ئەمە ناخوێنین تەنها ئەو دوو ئێگزامپڵی تر ئەخوێنین کە ئێستا بۆ بەڕێستان ڕوونەکەمەوە بەڕێزان لێرەیە example number 5 incomplete dominance ئەڵێن there are 3 main examples کە دانەیەکیان تەرێک کراوە نمونەی یەکەمان چییە 4 o'clock plant بەڕێزان ئەم لێترانەی کە پێتانەڵێم لێرەیە ئەبێت بیزانن و شتێکە ئەبێت لەبەر بکرێت لە 4 o'clock plantە treaty red ئەبێ هەمیشە هۆمۆزایگەس بێ و بە RR ئەنووسرێ و treaty white flower ئەبێ هەمیشە هۆمۆزایگەس بێ و بە WW ئەنووسرێ کاتێک ئەم دوانە کرۆسەکەی ریزڵتەکەیان لە 100% پینک فلاوەرە و RW ئەم RW هێترۆزایگەسە و ئەم RW ئەم پینکە intermediate phenotype باشە یاخود نمونەیەکی ترمان هەیە لە منهەجە بەڕێزان بریتیە لە cat tail کلکی پشیلە سێ تریتمان هەیە لێرەیە تریتێکیان کە هەمیشە هۆمۆزایگەسە بریتیە لە long tail R capital یان no tail Z capital باشە کاتێک پشیلەیەکی long tail لەگەڵ پشیلەیەکی no tail کرۆسەکەیت ریزڵتەکەی چییە short tailە و ئەم short tailە intermediate phenotype و هێترۆزایگەسە باشە بەڕێزان ئەگەر تێبینی بکەن لە حاڵەتی complete dominance dominant و recessiveەکە لێترەکانیان هەر هەمان لێترن بە کاپیتەڵ و بە سمۆڵی بەڵام لە incomplete dominance لەبەر ئەوەی complete dominantمان نییە لەبەر ئەوەی هیچ تریتێک completely dominant نییە بەسەر تریتێکی ترە بۆیە لەم کاتەیە بەڕێزان تریتەکان پێرفەکتری جیاوازیان هەیە مەسەڵەن R capital بۆ ڕێدە W بۆ white باشە و لە هەمان کاتە ئەم دوانە کە بڵێندە بن کە میکسە بن کەڵەرێکی جیاواز دروست دەکەن کە بریتە لە پینک ئەگەر بەڕێزان من بێم ئەم کرۆسە جێبەجێ بکەم سیری ئەم کرۆسانە بکەن ئەمە نمونەی ئەمە ئێگزامپڵی پێنجەمە incomplete dominance
لێرەیە باسی شێوازی incomplete dominance دەکات باشە لە حاڵەتی incomplete dominance ئەڵێ neither allele is completely dominant over the other هیچیان بە تەواوەتی dominant نین in 4 o'clock pea plant both allele red are capital and white influence the phenotype هەردووکیان ئەفێکتیان هەیە لەسەر phenotype چکە تێکەڵە بن لێرەیە بەڕێزان من ئەمەتان بۆ باسەکەم ئەم جۆرە کرۆسانەتان بۆ ڕوونەکەمەوە گە تەماشایەکی ئەم کرۆسە بکەین ئەمە کرۆسی ئێگزامپڵی incomplete dominance ئەم تیبڵە بۆ لەبەرکردنە وە زۆریش گرنگە ئەبێ بەڕێزە بزانیت کە red flower هەمیشە R capital white flower هەمیشە white capital pink هەمیشە RW باشە ئێمە لێرەیە کرۆسێکمان هەیە لە بینی چییە white 4 o'clock and red 4 o'clock ئەم کرۆسە ئەلێرەیە باس کراوە white 4 o'clock red 4 o'clock ئەگەر تێبینی بکەن هەموو ئۆفسپرینگەکان هەموو مناڵەکان 100% RW دەرەچن و 100% pink دەرەچن کەواتە ئەگەر کرۆسێک بکەین لە بینی ڕێدێک و وایتێکە لە 100% مناڵەکان pink دەرەچن ئەی بەڕێزان ئەگەر ئێمە کرۆسێک بکەین لە بینی دوو پینکە ئەگەر ئەم دوو ئۆفسپرینگ لەمانە وەربگرین و بۆ دروستکردنی کرۆسێکی تر between two pink flowers لێرەیە چیمان بۆ دەستەکەوێ ئەمە گەمیتەکانە باشە ئەگەر تێبینی بکەین ئۆفسپرینگی یەکەم 25% of the offsprings would be red homozygous red and then 50% of the offsprings would be pink heterozygous and finally 25% would be white. So here is the result considering the genotype 1 2 1 1 red 2 pink 1 white considering the phenotype 1 red 2 pink 1 white ئەمە شوازی کرۆسەکانە بەڕێزان ئەتوانین کرۆسی دیکەیش بکەین بۆ نمونە ئەکرێ کرۆس بکەین لە بینی ڕێد و پینکە و کرۆس بکەین لە بینی وایت و پینکە کە ئەم کرۆسانە ئەنجامەکانیان ئاسانە بەڕێستان ئەتوان تاقی بکەنەوە ئەمەیان 50% red 50% pink دەرەچێت ئەمەیان 50% white 50% pink دەرەچێت با بزانین پرسیارێکی وزاری بدۆزینەوە سەبارەت بەم بابەتە بۆی پرسیارێکی لەسەر حەلکەین لەگەڵ بەڕێستانە ئەم پرسیارەمان هەیە پرسیاری 33 دەربارەی incomplete dominance if the phenotype ratio among individuals resulting from a cross between two 4 o'clock plant بەڕێزان کەوتی 4 o'clock plant کە پرسیارەکە وتی 4 o'clock plant ئەوە بابەتەکەمان یەکسەر incomplete dominance if the phenotype ratio among individuals resulting from a cross between two 4 o'clock plant is 50% red and 50% pink, then the genotype of the parent is پرسیارەکە ئەوەیە بەڕێزان کام یەک لەم ئۆپشنانە لە 150 ئۆفسپرینگەکان ڕێد دەرەچێت و لە 150 ئۆفسپرینگەکان white دەرەچێت ببورە pink دەرەچێت یعنی 50% red 50% pink دەرەچێت پرسیارەکە ئاسانە ئەتوانیت هەر چواریان پۆنت سکوێری بۆ کەیت و تاقیکەیتەوە ئێمە بەڕێزان پێشتر ئەمەمان تاقی کردەوە ئەکسپریمەنتی یەکەمە ئەمەمان تاقی کردەوە ئەمە 100% pink دەرەچێت و دواتر ئەمەمان تاقی کردەوە
کە 100% با بڵێن ئەبوورن 25% red 25% pink و 25% white دەرەچێت. ئێستا ئەم ئۆپشنە تاقیکەینەوە، ئۆپشنی A تاقیکەینەوە. ئۆپشنی A با بزانین ئەو ریزڵتەمان بۆ دەرەچێت ریزڵتی 50% red 50% pink. ئۆپشنی A بەم شێوەیە تاقیکەینەوە. باش ئۆپشنی A بەم شێوەیە بەڕێزان ئێمە we have a cross between R and then RW. ئەمە کرۆسێکە لە بینی دوو P پلان دوو 4 o'clock پلانتە کە یەکێکیان ڕێدە یەکێکیان پینکە. ئەمە پینکەکە لەسەرەوە ئەنووسم و ڕێدەکە لێرەیە ئەنووسم. ئەمەیان ئەبێتە RW، ئەمە گامیتسەکانە، ئەمەشە بێتە RR. ئەگەر تێبینی بکەن بەڕێزان، ئەگەر تێبینی بکەن ئەم دوو ئۆفسپرینگە هەردووکیان واتە 50% ڕێد دەرەچن و ئەم دوو ئۆفسپرینگە پینک دەرەچن کەواتە 50% pink 50% red. ئەمە ئەو ئانسەرەکەمانە واتە ئۆپشنەکە بریتیە لە یان ئانسەرەکە بریتیە لە ئەمە. باشە چاوەکەم دەستان خۆش بێت. ئینشەڵا لە ڤیدیۆیەکی ترە بەشەکانی دواتری سێکشنی دووەم تەواوەکەین.